چل ڕێگا بۆ وازهێنان لە گوناه و تاوان. خاڵی چوارەم، دوورکەوتنەوە لە هۆکارەکانی گوناه و پاڵنەر و بەهێزکەرەکانی. بێگومان هەموو گوناه و تاوانێک پاڵنەرێکی هەیە، شتێک وات لێدەکات کە بەردەوام بی لەو گوناه و تاوانە. خاڵێک لە خاڵە گرنگ و بنەڕەتیەکانی وازهێنانیش لە گوناه و تاوان، واتە لە ئوسوڵ و ئەسڵەکانی چارەسەر بریتیە لە دوورکەوتنەوە لە هۆکارەکانی نەخۆشی. چۆن خەڵک لە ڤایرۆسی کۆرۆنا خۆی دەپارێزیت و خۆی کەرەنتینە دەکات، دەستکێش لە دەست دەکات و کەمامە دەبەستێتن، بە هەمان شێوە بۆ گوناه و تاوانیش پێویستە کەمامەت ببەستی و خۆت دوور ڕاگری و دوورە پەرێز بی. وەکو چۆن ئیمامی ابن الجوزی ڕەحمەتی خوای لێ بێ دەفەرمێتن، من قارب الفتنە بعدت عنه السلامە، واتە ئەوەی لە فیتنە و گوناه نزیک بیتن ئەو کەسە پارێزراو و سەلامەت نابێتن. جا خۆت بە پاڵەوان مەزانە وابزانی ئیتر پاڵەوانی و نزیکی گوناهیش بکەوی هیچت بەسەر نایێ، نا زۆر کەسی پاڵەوان هەبوون لە ڕیزەکانی یەکەمی جەنگدا بوون بەڵام بە خۆشیان نەیانزانی لە کوێوە لێیان درا و ئیتر تیاچوون و لەناو چوون. ئیمامی حەمزە ڕەحمەتی خوای لێ بێتن بە نموونە وەرگرە چۆن وەحشی لە لە ڕیزەکانی پێشەوەی جەنگ شەهیدی کرد. ئیتر ئەوەی ابن الجوزی ڕەحمەتی خوای لێ بێتن لە قورئان وەری گرتووە، قورئان دەفەرمێ ولا تقربوا الزنا انه کان فاحشە وساء سبیلا، نزیکی زینا مەکەون، نافەرمێ مەیکەن دەفەرمێ نزیکشی مەکەون، واتە لێی دوورکەونەوە، ولا تقربوا مال الیتیم الا بالتی هی احسن، نزیکی ماڵی یەتیم مەکەونەوە مەگەر بە چاکە نەبێتن، واتە گەر بۆ بەرژەوەندی ئەوان نەبێت، ولا تقربوا الفواحش، ئیتر ئەوەی کە لە دەوروبەری پاوان مەڕەکانی بلەوەڕێنێت و ئاژەڵەکانی بلەوەڕێنێتن، ڕۆژێک دێ ئاژەڵەکانی دەچنە ناو ئەو پاوان و ناو ئەو باخچەیە. خۆت بپارێزە، چەندە دەتوانی خۆت دوور بکە، فمن اتقی الشبهات فقد استبرأ لدینه وعرضه. زۆر گەنجمان هەبوو بەداخەوە زۆر گەنجمان هەبوو خۆپارێز و عەفیف و داوێن پاک بوو، بەڵام کاتێک بە هەر بیانوویەک بێ تەماشەی وێنەی ڕووتی کرد تووش بوو، دڵی پێوە بوو، پاشان کەتە ناو قوڕ و لیتەیەکەوە کە بەداخەوە لێی دەرنایەتن و زۆر کەسمان هەبوو لە کەناری دەریادا بوو، لە کەناری سەلامەتیدا بوو، بەڵام زۆر نزیک بوو شەپۆلی دەریا هات و بردی لەگەڵ خۆی و غەرقی کرد. زۆر کەسمان هەبوو تەنها لە یەک لە یەک نەزەردا تووشی فتنە و بەڵا و موسیبەتی گەورە بوو، زۆر کەسمان هەبوو تەنها بە یەک گوێگرتن لە گۆرانییەک تووشی چ هات، تووشی ماڵوێرانی، کاولکاری، ماڵەکانی پێ ڕووخان، بەڵێ خێزانەکان لە یەک جیابوونەوە بەهۆی تەنها گوێگرتن لە یەک گۆرانی تووشی خیانەتی زەوجی بوون، بەڵێ ئەوانە ئەگەر هاتبا و دەرگاکانی شەڕیان بگرتبایە دەرگاکانیان بگرتبا و نەیانکردباوە بە ڕووی ئیبلیس و بە ڕووی شەیتاندا ئەوا تووشی ئەو بەڵا و نەهامەتیانە نەدەبوون ئیتر یا ایها الذین آمنوا لا تتبعوا خطوات الشیطان بەدوای هەنگاوەکانی شەیتان مەکەون و دوور بکەونەوە.